لە سلێمانی جێگری سەرۆکی حکومەت لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانی بواری پەروەردە لە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و گەرمیان کۆبووەوە، دەرەنجامی کۆبوونەوەکەش بڕیاردان بوو لەسەر خەرجکردنی بڕێک شایستەی دارایی بۆ مامۆستایان بە ئامانجی دەستپێکردنەوەی پرۆسەی خوێندن لەو ناوچانەی کە ماوەی 2 مانگە پرۆسەکەی تێدا ڕاگیراوە. ئەو بڕیارەی حکومەتیش کاردانەوەی دڵخۆشکەری کەسوکاری خوێندکارانی بەدوای خۆیدا هێنا و ئومێدی ئەوەیان بۆ گەڕایەوە کە ئەمساڵی خوێندنی منداڵەکانیان بە فیڕۆ ناچێ، لەگەڵ ئەوەشدا داوایان لە حکومەت کرد ئەم هەوڵانەی درێژخایەن بێت و خواستی مامۆستایان بە تەواوی جێبەجێ بکەن. یەعنی کردنەوەی مەدرەسە و خوێند قوتابیەکان بڕۆن بۆ مەدرەسە شتێکی باشە 60% لای من باشە 60% باشە. یەعنی 100% نییە هەوڵەکانیان یەعنی دڵخۆشکەر نییە 60% دڵخۆشکەرە بەس. وەڵا بە باشی ئەیبینم خراپ نییە. هیوادارم حکومەت زیاتریش بێتە پێشەوە یانی مامۆستا داواکاری چییە بۆی بکە هەوڵی باشتر بدا بۆ مامۆستا هەم تەلەبەیش تەقریبەن ئەوەتە وەزعەکەی ئاوا دوا کەوتووە و باش نییە. ئەو هەوڵە دوێنێ حکومەت داوێتی ئەو کۆبوونەوەی کرد لەسەر ئەوەی 100,000 یا 150,000 بۆ مامۆسایان زیاد کا هەوڵێکی باشە ئەگەر سەر بگرێ ئەگەر لە کات و وەختی خۆیان بیدەن مامۆسایانیش حەقیانە. داوای حەقی خۆیان بکەن، ئێمەش پێشنیارەکەن یا حەزەکەین لەم دەڤەرەیش قوتابخانە بکرێتەوە، مەکتەبەکان بکرێتەوە، قوتابیان بچنە سەر دەوامەکەی خۆیان، مامۆستایش دەوام بکا. خۆی ئەو هەوڵەی کە دایانە بۆ ئەوەی کە شتێ بدرێتە مامۆستا و مەبلەغێکیان بدرێتێ ئەوە هەوڵێکی باشە، چونکە خوێندکارەکان تەلەبەکان ئێمە 2 مانگە دابڕیانە، ئەوە بەس مناڵی فەقیرە دابڕیاوە، تێگەی من مناڵەکان خۆم دابڕیانە لە خوێندن، حەزەکا بڕاتەوە بۆ دەوام نییە، خۆی مامۆسایش وە بێ پارە ناتوانێ، ئەویش معاناتی خۆی هەیە. دواجار جێگری سەرۆکی حکومەت لە پێناو نەفەوتانی پرۆسەی خوێندن لەو ناوچانە بڕیاری خەرجکردنی بڕێک شایستەی دارایی بۆ مامۆستایان دا کە بڕی ئەو پارەیە بۆ مامۆستایانی ناو شار 100,000 دینار دەبێت و بۆ مامۆستایانی دەرەوەی شاریش 150,000 دینار. شاخەوان محەمەد، کوردسات نیوز، کەلار.